سڵاوتان لێبێت. لە گوندی ئاکۆیانم لە قەزای ڕەواندوز دیارە ئەو هێڕشە موشەکیەی کەوا شەوی ڕابردوو وڵاتی ئێران بۆ سەر قەوارەی زایۆنی ئەنجامیدا زۆرێک لە موشەکەکان بەسەر ئاسمانی هەرێمی کوردستاندا تێپەڕین بەشێکیان بەسەر قەزای ڕەواندوز و ئیدارەی سۆران بە ناوچەکەدا تێپەڕین لەلایەن دژە موشەکەکانی ئەمریکاوە لە هەرێمی کوردستان چەندیان لێتەقێنراونەتەوە ئەمە یەکێکە لەو موشەکانی کەوا شەوی ڕابردوو لە ئاسمانی گوندی ئاکۆیان تەقێنراوەتەوە لە نێو یەکێک لە باخەکانی گوندی ئاکۆیان کەوتۆتە خوارە خۆشببختانە لە نێو ئاوایی نەکەوتۆتە خوار وە زیانی گیانی گیانی و مادی بەدواوە نەهاتووە. سارۆخەکە درێژیەکەی نزیکەی 6 مەتر ئەبێتن سارۆخێک یەکێکە لە سارۆخە گەورەکان بەڵام دیارە تەقێنراوەتەوە تەنها ئەوەی ماوەتەوە بۆڕیەکی گەورەیە لێرانە ماوەتەوە من یەکێک لە شاید حاڵەکان وەرەگرم کە ماڵی لە گوندی ئاکۆیانە بزانین زانیاری زیاتر لە وەرەگرین سڵاوت لێبێتن کاک بەختیار ئەمە چ کاتێک بووم سارۆخە کەوتە خوارەوە تا چەندە مەترسی بۆ سەر گوندەکەتان هەبوو؟ زۆر سپاس بەخێر بێن دیارە سعات نزیکی سعات دووی سعات یەک و چل دقەوانی شەوی ڕابردوو بوو ئەوەش یەکێکە لە پاشماوەکانی موشک با بڵێین مەسەر نەوەک موشک دیارە تەقێندراوەتەوە لە سەر ئاسمانی گوندەکەمان لێرە لە ئاکۆیان هەرچەندە دەنگجی زۆری وای نەبوو ئاگریشی پێوە نەبوو کە کەوتە خوارەوە لەبەرئەوەی قەبارەی مووشەکەکەیەوە پاشماوەکەیتی کەوتە خوارەوە بەس کە بەیانی من یەکەم کەس هاتم سەیرم کرد لێرە هەر خاوەن ئەو ملکە تەلەفۆنی بۆ کردم بەیانی زوو بوو وتی وەرە شتێکی ئەوایە ئەمە نەوێرین بچین کە هاتم لێرەی کەش برادەرانم ئاگادار کنەوە ئاسایشوانم ئاگادار کنەوە کە حاڵەتە چی وایە بێگومان دەنگی هەبوو لێرە لە چواردەورەی بە پێوانی کە کەمەک پێش ئێستا هاتن دەرک و پەنجەر و چیواش لەگەر جولاوە بێگومان دڵە ڕاوچی دروست کردووە لای خەڵکی و گوندە. چەند دانەی ئاوا لەو ناوچە کەوتوونەتە خوارەوە؟ لێرە بۆ یەکەم جارە و یەکەم دانیشە و ئەو پاشماوەیە. لە ئاسمانی گوندی ئاکۆیان زیاتر دەتەقێنراونەوە ئەم ساروخانەی؟ ئەوەی کە دیار بووە لە سەر ئاسمانی ڕەواندزیش خەڵک بینیتی لەوێ وەبزانم لە باڵەکایەتیش بینیتیان بەڵام تا ئێستا دیار نییە لە چ شوێنێک کەوتوونە یەکیشیان لێرە کەوتووە. زۆر سپاس بۆ کاک بەختیار یەکێک لە شایەت حاڵەکان لە گوندی ئاکۆیان بەڵێ وەک باسمان کرد درێژاییەکەی 6 مەتر ئەبێتن ئەم سارۆخە و چەندین بڵین چەندین سارۆخی تریش لە ئاسمانی ئیدارەی سۆران شەوی ڕابردوو کە وڵاتی ئێران دەیهاوێشتن هاوشێوەی ئەم سارۆخە لەلایەن دژە موشەکیەکانی وڵاتی ئێران دەتەقێنراونەوە.